هەولێر بە شێوەیەکی گشتی تاکو ئێستا 254.4 ملیم بارانباریە لە سلێمانی 548 ملیم بارانباریە لە دهۆک 236.1 ملیم بارانباریە کەرکووک 168.4 هەڵەبجە 365.3 پێنجوێن 672 ملیم وابزانە مەتاکو ئێستا بەرزترین ڕێژە لە پێنجوێن بارانباریە کە گوتم 672 میلیمەتر بارانە تاوەکو ئێستا سواز بۆ خوا دوایەوە ڕێژە بارانبارانەی کە هات ئەو شەپۆڵانەی کە هات ڕێژەکە بەرز بووە تەبعەن بەی شێوەیەك ئەو بابەتە نەما ئێستا ڕێژەکان لە پار ساڵ لە زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستان لە پار زۆر زیاتریشەوە تەبعەن ئێشتا ئەمە ئینشاءاللە مانگی دوو ئەوە تەواو بوو مانگی سێ و مانگی چواریش هەر باران لە ڕێیە بەویستی خوای گەڵ ئاماژە بۆ دەدات لە هەفتەی داهاتوو شەپۆڵ هەیە بەڵام ئێمە ناتوانین ئەوە باز بکەین تاوەکو ڕۆژێک یان دوو ڕۆژ پێشی هاتنی شەپۆڵەکە ئینجا ئێمە زانیاری تەواو بڵاو دەکەینەوە ڕاستە بەڵێ بەڵام ڕێژەکە هەندە زۆر نییە بۆ دەرەجێی چونکە بارانبارین ئەگەر لە سەنتەری شار کەمتر بێ یان لە ناوچەکانی لە ناو پارێزگای دۆک لە ناوچەکانی دەوروبەری ڕێژەیەکی زۆر بارانبارییە لە کەرکووکی هەروە ڕێژەکە کەمە بەڵام بەو شێوەیە نییە کە جێگای مەترسیبی بە هیچ شێوەیەک